سلام خوای گەورە تانیێ خۆش ویستە لەم ڤیدیۆیدا حەزم کرد باسی بۆنە تایبەتەکەی ئەپڵ بکەم سپیشل ئیڤێنت کە لە 25 مانگا پەڕێوەچوو لەم بۆنەیەدا و لەم کۆنفرانسەدا ئەپڵ هیچ شتێکی پێشکەش نەکرد ئەپڵ زۆر شتی پێشکەش کرد ئەو دووشەیە هیچ و زۆر شتی پێشکەش کرد چۆن هیچی بدەینەوە هیچ شتێکی پێشکەش نەکرد لە بەرەوەی هیچ شتێکی بۆ بەکارهێنەرانی زۆربەی بەکارهێنەرانی دنیا بە تایبەتی خۆمان بەکارهێنەرانی وڵاتانی ئاسیا و کوردستانی خۆمان هیچ خزمەتگوزاریەکی وای تێدانم هیچ شتێکی وای تێدانم کە ئێمە بتوانین سوودی لێ بگرین و دڵمان پێی خۆش بێت لە هەمان کاتدا لە بەرامبەر ئەمەشدا ئەو شتانی کە ئەو پێشکەشی کرد بۆ وڵاتی ئەمریکا و کەنەدا بە تایبەت بۆ ئەو دوو وڵاتە زۆر شتی تێدا و زۆر لە وڵاتە ئەوروپیەکان و وڵاتانی دیکەی پێشکەوتووش سوودی تێدایە بەڵام ئەو سەرەتا تەنها بۆ ئەمریکا و کەنەدایە بازانین چار شتی سەرەچینە و کۆنفرانسەدا ئاشکراکرا حەز دەکەم بە کورتی بۆتانی باز بکەم یەکەم شتیان ئەوە بوو باسی ئەپڵ نیوسیان کرد ئەپڵ نیوس پلەس ئەو ئەپڵ نیوسە خۆی نەرماوەڵەیەکە نیوس پلەس بنەماوەڵەیەکە لەسەر ئایفۆن و ئایپاد و ماکۆ ئیسوانە کار دەکات کارەکەی ئەوەیان هەرچی ڕۆژنامە و گۆڤاری هەیە کە لە ئەمریکا و لەوانە دەردەچێتن تۆ دەتوانین بەرامبەر بەشداریەکی مانگانە ئەو ڕۆژنامە و گۆڤاروانە بخوێنیتەوە ئەو خزمەتگوزاریان بەرەو پێشتر بردیە و گۆڤار و ڕۆژنامەی زیاتریان بۆ فەراهم کردووە تۆ دەتوانین بەرامبەر بەشداریەکی مانگانە بەرامبەر بڕێکپارە بە ئارازوی خود هەرچی گۆڤارك و هەرچی ڕۆژنامەیەکت بێ بخوێنیتەوە ئەمە جگەدا هەواڵەکانشت هەر لە ئەو نیوس پلەسە دەتوانی بخوێنیتەوە ئەوە یەکەمیان دووەم خزمەتگوزاری کە لەو کۆنفرانسەدا ئاشکرای کرد ئەویشان خزمەتگوزاری ئەپڵ کارد بوو ئەپڵ کارد ئەپڵ پەی خۆی پێشتر خزمەتگوزاری ئەپڵ پەی هەبوو ئەو خزمەتگوزاری ئەپڵ پەیە بۆ کرین و فرۆشتنی شتەکان لە ڕێی ئینتەرنێت و بەکاردار بەڵام ئەپڵ کارد بەرەو پێشتر بدراوە و ڕێککەوتنیشان لەگەر کۆمپانیای ماسترکارد کردووە کە ئاسانکاری زیاتر بکرێت بتوانین لە زۆربە هەر زۆر وڵاتەکان ئەو کارتە ئیشی پێ بکرێتن ئەپڵ کارد کاری ئەوەیەکە کرین و فرۆشتن و حواڵەکردنی پارە وەرگرتن و ناردنی پارە بتوانین بە ئاسانی ئەنجام بدەیت بەڵام بە جیاوازیک لەگەڵ ئەوەکانی تر ئەویش ئەوەیە کە هەر حواڵەکردنێکی پارە ناردنیان وەرگرتن هیچ بڕەپارێکت بەرامبەر ئەمەیان لێ وەرناگرێت کە ئەمەش بێگومان شتێکی چاکە و لە هەمان کاتیشدا ئەگەر بەرهەمەکانی ئەپڵ بکرین بەتایبەت ئەگەر بەرهەمەکانی ئەپڵ بکرین ئەوە لە سەتاسی نرخی بەرهەمەکەت بۆ دەگێڕنەوە ئەوە خزمەتگوزاری ئەپڵ کاردە و بێگومان کاتێکیشان کاتێک کە دەتوانی بەکاری بینی واتە لەڕێی نەرماوەڵەوانەدا کارتێکی ڕاستی ئەو کارتە ڕاستی ئەوەیە لە مادەی تیتانیۆم دروست کراوە جیاوازەکەشی ئەوەیە کە هیچ ژمارەیەکی نهێنی و هیچ ئیمزا واژۆیەکی لەسەر نییە هەموو زانیارییەکانت لەناو نەرماوەڵەکەت بەرنامەکەت واتە ئاپەکەت خەزم دەبێت ئەمە خزمەتگوزاری دووەم خزمەتگوزاری سێم ئەپڵ تیڤی بوو خۆی ئەپڵ تیڤی ئەویش هەر نەرماوەڵەیەکە دەتوانی سەیری بەرنامە تەلەڤیزۆنیەکان بکەیت بەڵام ئەپڵ تیڤی پلەس ئەوەیان تۆزێک بەرزتر دەبێتەوە وا تەنزیک دەبێتەوە لە خزمەتگوزاری نێتفلیکس و هولو و ئەوانەکە بۆ پەخشکردنی فیلم و پەخشکردنی دراما تەلەڤیزۆنەکان بەکار کۆمپانیای ئەپڵ خۆی بەرهەمی هونەری دەبێتن واتە بەرهەمی فیلمی سینەمای دەدێنێتن دراما دەدێنێتن بەرنامەی تەلەڤیزیۆنی بۆ نمونە ئۆپرا چەند کەسایەتیشی دیاری دیکەی ئەمریکا ئەوانە دێن بەرنامەیان دەبێتن و تایبەت دەبێتن بەو خزمەتگوزاری ئەپڵ واتە لەسەر هیچ شوێنێکی دیکە لە نێتفلیکس و لە هەر خزمەتگوزاری دیکەی ڤیدیۆ ناتوانی سەیرکرێت تەنها لە ئەپڵ تایبەت دەبێت بە ئەپڵ ئەمە شان بەشێوەیەکی زۆر دوورودرێژە کۆنفرانسەکە باس کرا کە شتێکی وا نیە هەندێک کارتۆن هەندێک کەسایەتی کارتۆنی وەکو بوکەڵانی کە یاریان پێ دەکەی ئەوانش لە ئەمریکا زۆر ڕوازیان هەیە ئەوانش تایبەت کراوە دیسان بە کۆمپانیا ئەپڵ واتە کۆمپانیا ئەپڵ ساڵانە پارەیەکی زۆر سەرف دەکاتن لە بەرهەمینانی هونەریان وەکو کۆمپانیای سۆنیش
که همان کار دکات لە فیلمی سینەمای بەشداری دەکاتەوە تا سۆنی ئینتەرتەینمنت ئەویشیان بەرهەمهێنان هونەری تێدا وا دیارە پلیش دەوێتن ئەم هەنگاوە بگریتە بەر خزمەتگوزاری چارەم و کۆتایی ئەویش ئەپڵ ئارکەید بوو ئارکەید خزمەتگوزاریی یاری ڤیدیۆییە واتە ئەپڵیش دەوێتن زیاتر پەرە بە بواری یاری بداتن وەکو کۆمپانیای سۆنی و کۆمپانیای ئێکس بۆکس و بەم دوایش کە کۆمپانیای گوگڵیش خزمەتگوزاری ستادیای نمایش کرد و ڕاگەیاند کە ویشیان یاریکردنە لەڕێی ئەنتەرنێتەوە بەبێ ئەوەی کە ئەمریکی پێشکەوتووتە بێت ئەمایان کۆمپانیای گوگڵ بۆیش کۆمپانیای ئەپڵیش کە دەزانێت ئەو بواری یاری قازانجێکی زۆری تێدایە ئەویش هەستا بەدەرکردنی نەرمەوانەیەکی تایبەت خزمەتگوزاریش تایبەت کە ئەویشیان دیسانەوە لە بەرامبەر بەشداری مانگانەیە کە تا ئێستا لەو خزمەتگوزاری سەد یاری تایبەتی داناوە ئەو سەد یاریە تایبەت کراوە بۆ خزمەتگوزاریە ئەو کۆمپانیان ئەو یارانەی دروست دەکەن تەنها بۆ ئەپڵی دابنێن واتە دوو کۆمپانیەکی دانانی ئەو سەد یاریە تۆ دەتوانی لە بەرامبەر بەشداریەکی مانگانە ئەو سەد یاریە بکەیت بگومان لە پاییزی داهاتوو زۆربەی خزمەتگوزاریەکان لە پاییزی داهاتوو واتە ئەو پاییزەی کە دێتن بەردەست دەبێتن و نرخەکانیش ئەو کات ئاشکرا دەکاتن ئەوەیان چار خزمەتگوزاری و چار ڕاگەیاندنی ئەپڵ بوو کە لە کۆنفرانسە ڕاگەیاند وابزانم ڕوکنەوەیش چار بوو کە وەکو خۆمان وەکو برادەرێکی خۆشەویستیش کە لە فەیسبوک زۆرجار کۆمێنت بۆ بابەتەکان دەنووسیتن باسی ئەوەی کرد کە ئەپڵ وەکو فرانسە هیچ پێشکەش نەکرد منش گوتم بەڵێ هیچ شتێکی پێشکەش نەکردووە ئەوەی کە قسەی دەکەین بۆ خۆمان و بۆ زۆربەی بەکارهێنانانی لای خۆمان دێ بەڵام بۆ بەکارهێنانی دیکەی وڵاتانی دیکە بەتایبەت ئەمریکا کە خزمەتگوزاریان زیاتری لە گرنجی پێدەدەیت بۆوان شتێکی لەوانەیە زۆربەی بەڵام بەو ڕادێژ نییە کە شتێکی زۆر زۆر گەورەی کرد بێ ئەپڵ بەڵام ئەوان بۆ خۆیان بە شتێکی گەورە و بە سەرکەوتنێکی گەورەی دادەنێ کۆتای ڤیدیۆیەکە بۆ دێنم تۆزێک گۆڕانکاریم کردووە لە چۆنێتی وێنەگرتن و ئەو بابەتانی کە هەڵیان دەبژێرم ئەو یەکەم جارێکە لەسەر کۆنفرانسێکی تایبەت قسە بکەم کۆنفرانسێک کە سەعاتێک نیم دوو کاژمێر سێ کاژمێر دەخانێتن من لەسەر دەقەیەك بۆتان کورد دەکەم و ئەگەر زۆرە ڤیدیۆانەتان پێی باشە لایک بکەن و کۆمێنت بکەن پشتگیریمان بکەن و لە تۆڕە کۆمەڵایەتیەکان ڤیدیۆیەکان هاوبەشی پێ بکەن شێر پێ بکەن تا زۆرترین کەس لێی سوودمەند بن هیوادارم بڵفتان بوتێن و تا ڤیدیۆیەکی تر بەخواتان دەستپێرم خواتانە